سلاوتان لێ بێ بەڕێزان. زۆر جار دەبینین حاڵەتەکانی کوشتن بە بەردەوامی دووبارە بنەوە. لە نزیکترین حاڵەتیش شەهیدکردنی دوو مامۆستای زانکۆ بوو لەلایەن قوتابێکی خۆیانەوە. ئەم حاڵەتانە کە بە بەردەوامی دووبارە بنەوە بۆتە جێگەی نیگەرانی لەلایەن خەڵکەوە لەلایەن هاوڵاتیانەوە کە بۆچی ئەو بکوژانە بە ئاسانی بەسەریانە تێپەڕێ یاخود نبینین ئەو کەسانە بە سزای خۆیان بگەن. بۆم مەبەستە کۆمەڵێک لە چالەکوانی مەدەنی شاری سلێمانی کۆبوونەتەوە بۆ یدانەکردیم حاڵەتانە و ئەو هۆکارانەی کە بوونەتە هۆی دووبارەکردنەوەی ئەم حاڵەتەکانی کوشتن. من دەمەوێت لەگەڵ بەشێک لەو چالەکوانانە قسە بکەم. بزانم هۆکاری سەرەکی دووبارەبوونەوەی حاڵەتەکانی کوشتن و زۆربوونی حاڵەتەکانی کوشتن چییە؟ ئێوەش بینەر بن باوەڵام لەوان وەرگن فەر چێڵێ لەسەر دووبارەبوونەوەی حاڵەتەکانی کوشتن. خۆزگە یاسا سەروەر وایە ساموەیبەتی حکوومەت لە ئیجراعاتکردنە نەک لە خەڵک ڕزگارکردن لە دەزیاسا دوو مانگ سێ مانگە شێتە چشنە و دوایە بڕەلایەکە پشت ئەستورە بەوەی کە چی دەکا بۆ هێدێک سەرۆشی زانانی ئاینی ئەماژەی بەوەدەدا دین تێکەڵی سیاسەت نەکەن. ئەوە سیاسەتەکەیانە کە دینی با بڵین تێکەڵ نەکراوە ئەوی لەکەوتەوە. چیەڵێ لەسەر دووبارەبوونە حاڵەتانی کوشتن کە ئێستا دەبینی ڕۆژانە ئەم حاڵەتانە بینی؟ بەڵێ بەناوی خوا دیارە ئێستا ئەوەی کە ڕوئەدا نەتیجەیە. نەتیجەی چییە؟ لە پێشەوە تاوان کراوە هیچ زایەکی وەرنەگرتووە. کە دادگا لە کاتێکە کە دادگا دەوری خۆی نابینێ سڵتەی قەزایی بە دەوری خۆی هەڵناسێ ئەمە نەتیجەی ئەمە دروستەکە کە خەڵک هەر کێشەیەکی هەبێ بەنا بۆ کوشتن بەرێ. چونکی ئەزەرێ دادگا ئیش ناکە. دوو مانگ سێ مانگە شێتە چشنە و دوایە بەرەڵایەکەن بە کەفالەتە بە کەیسی نەخۆشیە چوزانم. ئەنوع و ئەشکال کەیسی دەربازوی بۆ دروستەکەن و یێتە دەرەوە بە هەمان شێوە دووبارە بێتەوە. ئەمەشە ببە چاولێگەری بەڕاستی هەر کەسێک کێشەیەکی هەبێ پەنا بۆ دادگا بۆ قەزا نەبا پەنابەرێ بۆ کوشتن کە ئەمەش نەتیجەکەی ئەوەی کە ئێستا دوێنێ بینیتان ئەوە ڕوویاوە لاینەکردنەوەی و کەیسی و کوژانە لەلایەن دادگاوە تا چەند کاریگەری هەبوو لەسەرەوەی حاڵەتانە بەردەوام سەد دەرسەد ئەوەیە. ئەگەر دادگا بە دەوری خۆی هەڵسایە و قارەکانی دادگا وە خۆی جێبەجێ بکرایە بڕواب کەشتیوا ڕووینە دا بیش بووە زۆر دەگمەن بوو. یاعنیسا حاڵەت قەیناکە لە وڵاتێکا کە 5-6 ملیۆن کەس تیابژی حاڵەت ئەبێ بەڵام لە کوردستانە خەریکە بەداخۆ خەیبێ بدیاردە. زۆر جارە بینی لەگەڵ نزیکبوونەوەی هەڵبژاردنە لەلایەن حیزبانی دەسەڵاتەوە زۆر جار چەک دابەشەکرێت. بڵاوکردنەوەی چەک بەم شێوازە کە بە بێمۆڵەت تا چەند هۆکار بووم بۆ ئەم حاڵەتانە بە بەردەوامی لە زیاد بوونا. ئەجا ئەوە گەورەتی نەخۆشیە کە تووشی ئەمیلەتە بووە تووشی قیادە سیاسیەکەی بووە لە جاتی ئەوەی لە کاتی هەڵبژاردنە کۆمپیوتەر و مۆبایلی زیرەک و ئالەتەکانی تەکنەلۆجیای پێشکەوتو و ئەتەرنێت هەرزانکە ئەچێت چەکتە و زیعەکە. ئەمە بۆ خۆی چەکە لە نەکبەتیەکان کە وڵاتی گرتووە. زۆر جار لە ڕاگەیاندیشە بینین حاڵەتی توند و چیش یاخود بۆن منە جۆرە درامایە کە شێژەکرێت حاڵەتی نوی چیشتیایە. ڕاگەیاندنەکانیش کاریگەریان هەیە لەسەرم بەڵێ دووبارە بنم حاڵەت. ئێمە پێشتر وەزم گەر جەنابتە نەگەدار بن لە 5-6 مانگی پێشوە راپۆرتێکی وامان دیا بە وەزارەتی ڕۆشنبیری و گوتۆڕی دەرخاوەکانی سلێمانی وتمان بە سانسۆرێک دابنێ لەسەر ئەو حەلەقانە ئەو دەبلەشکراوانە هەندێ حاڵەتی تایە توندوتیژی بەڕاستی ئەوە با پەخشنەکە بەدەستخۆشیەوە. وەزیری ڕۆشنبیری هاتە پێشەوە لە هەندێک حاڵەتە بەڵام دیارە هەندێکی تریشی تیا لە خارجی کۆنتۆڵی ئەویشەوەە. هیوادارم هیچ کە دووبارە نەبێتەوە. بەڕاستی شتێکی زۆر زۆر ناشیرینە، شتێکی زۆر ناخۆشە، هەم لە ناو مامۆستایانە هەم لە ناو ژنانە. یعنی زۆر دڵگرانین ئێستا بەم حاڵەتە کە ڕوویاوە. هیوادارم دووبارە نەبێتەوە بە پرسەکان بە پێداداچوونی بۆ بکەنەوە بەم حاڵەتە نەوەک بکوژ بکەنە ژوورەوە و سبەی نێ بە واسطە بەری بن. زۆر جارەبینین لەلایەن دادگاکانەوە کەیسانە یەکلایی ناکرێنەوە یان سزای بکوژ نادرێت دو ئاخرێت. ئەمەش کاریگەری هەیە لەسەر ئەو حاڵ دووبارە بوونی ئەم حاڵەتە. بەڵێ تەبعەن ئەرەوەڵا زۆر زۆریش یعنی دووبارەش و سێبارە ڕەبێتەوە. ئەبێ چی بکرێتەوە کۆم حاڵەتانەکەم؟ وەڵاهی ئەبێ بەڕاستی یاسا بگرنەبەر و ئەم شتانە دووبارە نەبێتەوە. لەبەرەوەی دڵنیە بەدەجات دووبارە ئەبێتەوە. دەبینین لە ڕاگەیاندنەکانەوە هەند جۆر درامەیان هەندی حاڵ دەبین توندی تیژی تێدا ئەمەش کاریگەری هەیە لەسەر دووبارە کاری هەیە. بەڵێ زۆر زۆر هەڵەشە. هیوادارم ئەم درامانە بوەستێنرێت دووبارە نەبێتەوە. زۆر بە ئێشتەکان کە ڕوئەدا هەم لە ناو خێزانە هەم لە ناو کوشتن و بڕینەوە لە ناو هەموو کۆمەلگایەکە ئەگەڕێتەوە بۆ درامەکان. لە کاتی نزیکبوونی هەڵبژاردنە هەندێک جار دەبینین
لا يعني حزبان دسلاته ودمان شيء أخذ شق دابا شكلي. أما نج طبعًا هو كارن بوبلابون ويش؟ بالله زور زور أرى والله يعني هو كاري سركي أويا. كارق أدن تسيرك هموم عليك هموم على سيرك شكي بيا. يعني أوا هي بيري نكر وتولى أو حالته تدس كابا اشتكي عليكو يكغ كوجه يعني. تصيرك لنا ومكتبة لنا ومالا لنا حالات زوزورة بيني من خمبة تايبتي لقي سليماني زوزور حالات هيا زورنا خوشة براستي بدا خوا هوا دارم دوبارة نبيتو بخوانا بشنوا ريقري اللي وشتانا بكن تيالا إلا سر دوبارة بونهم حالتاني كشتن كبابردوامي لزياد بون خوی هکاری زور بالام هکاری سرچی دوباره بنو حالا دکانی کشتن بریتی لواکا او کسانی که امتوانان انجام دادن یکم بسزان آگین لین او گرفتی چی گوری لحری میکروسانا راست لاله نزد کام یکان ولش گرد کردن لحری نزدیندان او بالام بده خو کسی کنی ان پاش ما او یک دبینین بالا ریدا ابریت کسی نیان بود روز دکرید که آمانه بمن حالاتی که درونی آنها باید کشتی لوا بده اما هکاری که لواکار سرچی کان که دبینین ام حالات آن بر دام دوباره آبی تو. که حالتی کشتن یا خود کسی که وار رو ده هندیک جار هندیک برپرس پشتیوانی لب کشکانه کن. اما آن هوای کردو که خالقی کی دیگه با آسانی دستی بچیاد کشتن کسی. خوی بداخوا او برپرسانی که پشتیوانی و دالدی ام بچانه دادن ام توان بارانه دادن یکی از لواکارکانی معنوی خوان بم شوازه امن نوا بایا دبینن ام بچانه با دالدا دادن و اینجا نولای خوان چه ایشان پیانه بود دهاتو لبر او هوکاری سرکی که اگر بهاته دادگا او کشنه معمولا من بدال کن گر روش نمونه که خواند اگر بتو دادگا بکو توان باره لقل او برپرسانه معمولا بکه بیگم هیچ برپرسیک نتوانه هیچ بکوچک دالدا بدات. زوجاری دبینن کالب جارن نزیک بیتو. لعند صلاته و حزب که عند صلاته و چک دعبه شکری. آم هم و چک بیام ولاد تبلا و کنوی چک لناو کامل گیا. وای کردو با آسانیم توانانه انجام. آوا ایکه کل هو کار کنزور با آسانی که بوبا بهوی اوی که من دالک دتوانه حالتی کشتن انجام داد. لشن جین کیس ما بینی و که نگشت ود رمانی یا سایو با لغبون حالتی کشتنی انجام داد بهوی ام دیاری دانه بهوی بلابونوی چک دوا. که وقتا پیویست چک تنها لدستی هز امنی کانه بت آنی که بفرمی سر حکمتی هرمی کردوسانه و پاشان پیویست او هز امنی آنش لپاش تاون ارگانیان چکانیان لشونی فرمانگانیان بجی به هم نیه نو مالو چک بد نیه نو بوم چک بد داخل زوری لکیس کان لمر رو داد کاته که ام هز امنی. ام پیشمرگی یا خود اساسیش یا خود هر هزینه امنیه لاری میکردن سر وزارتی نه خود وزارتی پیشمرگی که اگر رت او چه کاری لگل خویه نیت او ولی مال او دای نیت یا خود لگل خویه ایبا بوشونن اما گرفتی که گوره به حالاتی لاری میکردن روز ذکر دبینین ام حالاتانی لی اکبه تو. راجع اندن و هندیک جور درام که تندو تیجیته اما نه هو کاربون باوی بون من هر ذکر یا خود مردم داله یا خود گوره یک دستی بشه تا کشنی حالاتی دیگه. بداخوا ایلم زورش بداخوا پیویست چاوی که زور ورد بر راگن نبکرین دیر دوا بر وزارتی روشن بیری بر راستی و راستی استای بدای بیده لسر شمین دیا بر بلالای چه تواهی لراگن و که با بهوی تیک دانی سی شیرازی کمالایاتی و راگن دن اوانی که راگن کارن لگر رزم با براتن شکا هندیک راگن کار اتکی تی تایبتی خویه و راگن دن شواتی تایبتی خویه بلان بداخوا استای لشو سر میده بطاواتی ریگی خوش کدو با دیارده کشتن با تاوان با دزی با کمالای کوکر تناند وی چکلا خالا زور متر چکان که بیتا وی چک دانی کمالگا بکارهنانی مدوش برکانه لرگی سوشل میدیا زور زارم بروی پی ادرت خاتون سلاوتان سلاو بشی سپاس یعنی جنابتان چی الله ایلا سر دوباره بونم حالتانی کشتن که زور زاره بین دوباره اما کرسو سر خوشی خوما نارسی او دوبنه معلا اکیم بدا خوا خوزگا یا سا سر ور بوایا خوزگا لمولاتی ایم همون روشی هر جارو شتیکی آوا کارساتی روی نیایا هیوادارم هیوادارم حکومت بیت سرخد خوزگا کاری بکرایا که ام هیچ کس له هر شونه تیرور کړی له شونه تیرور بکرایا تا سرور نبونی یاسا یا خو یګلای نه کړد بونی یګلای نه کړنوې کیسې او بو کوجانی کیسه له بابلین زندان یاسا له سردردان یم درچو زخه یم درچو بلم جیب زینا اما تاسو کاریګری هبو که با بردوام حالتان دواره کاریګری طبعا ابي ادوش کیسې نی واهی یم دو کیسې لوی هین امری ادام یم درچو لا زندانه زواج کرده براستی اگر شتکی وابی هر دوباره ابی تو دل نیابه هر اما هر پرسی این نو مانه کاتی حال بجارنا زور بینین اکو هدیه چکیش دابا شکری بلاو کردن اوی چکو یا خود اوی که بینین زور اگل خلق بینین چکی بیمالتی هی اما انا تاچن هوا کارن بویم حالتانا بر دوام و زیادر طبعا نوانی شو کاری یعنی لبر اوی اگر او چکانا با یا سایت توزیع کری و مالاتی یعنی هبید امناکری. بداخوا استاد لهریمی کردوسان به همو بیانی هستین یکسر سیدی موبایل کان من کن بزنین حالتی تازه کشتن چیه؟ یعنی ل
حالت و خرکابیت دیار دم. بوی آمان الان بداخوا به حکومتی هرمی کردستان دامو دزگار رسمی کان سام و هیبت بخویان بجرنوا. سام و هیبتی حکومت ل اجراءات کردنا نقل خلق رزگار کردن ل دزیاسا. اگر قرار یاسا سروری هبه، آبی یاسا سروری بو همو تاکی کن او کمال جهبه. زوج داربینی ل دادگاه کان کیسی او بجوره بکوچانه یک لعی نکریت او. یا خود هیل زایل است داردانی بود در چوبال هم جیبزی نکری. اما تاشن کاریگری هبول است روی هم حالت آن دریجی پیو. اما است و کره خرا و کانی کمالگی مدنی و کم مستای آینی و کوکسایتی کان دعو کاری من اما سروکایتی هریم سروکایتی حکومت دنبال سبابتانه به هند ورگرند. ایشی سروکی برای سروکی هریم و عجرو بکار لسرهم و او کسانی که فرمانی لس داردانیان هیا. لبره و اگر چند کسی لس داره بدرن من پیام وایم حالتانه کم ابنوا براستی است خالق ترسینا مواله ای کجمو اش مسجن دوای مواله کی لسجن با قدرتی قادر رزگار ابی لبره و ابی براستی لپرسینا و کل لپرسینا وی کی جدی بی و کوامعشم پیدا یا اساس روی بو هم وانده. ما صد زور جربی نی راجعن نکانیش یا خود هندی جور دراما پیشش که که حالتی تندو تیجی تیا چکی تیا اما اش راجعنیش کاریگری ها بوله سرم حالتان. اما پیام وای بداخوا لهرمی کردستان شتێک نیە ناوی فلتر بێ بۆ بەدامەزراوە کردنی دام و دەزگا فەرمیەکان ئەمە یەک دو میدیا لهرمی کردستان بە هەوەسی خۆی تەختیارکە میدیای بێدایک و باوک هەیە لهرمی کردستان سێ لە هەموو دنیا هەندێک شتەیە پێوترێت چوارچێوەی نیشتیمانی بۆ پارێزگاری کردن لە بەها کۆمەڵایەتیەکان ئێستا لهرمی کردستان ئەمە نەماوە چی پەخشەکەی چۆنی پەخشەکەی لەسەر کێ پەخشەکەی کەس نیە ئیجراعات بکات لەبەرەوە بۆیە سندیکا ڕۆژنامە نووسانی کوردستان وەزارەتی ڕۆشنبیری دام و دەزگاکانی دیکە ئەبێ ئەم باس و بابەتە کە پێوترێ پەروەردەکردنی تاکی کۆمەڵگە بە هەندوەربگیرێت بەداخەوە پێم وابێ چەند ساڵێک پێش ئێستا بوو ژنو مناڵێک سوتالەیەکێک لە قەزاکانی ئەم سنوورەیە هەر ئەو شەوە منوتم سووتێنەری ئەو ژنو منداڵە لە شوێنەکەی خۆیان بسووتێنەوە لە سێدارەی بن چونکە ناکرێت ئێمە جارێک دەست شلکەین ڕاستە ئەمە ڕەنگە بۆ ڕێکخراوێکی کۆمەڵی مەدەنی بۆ چالاکەوانی قورس بێ بڵێ با یاسای لە سێدارەدان هەبێ بەڵام ئەمە لە حاڵەتەوە بۆ لە دیاردەوە بۆ بە یعنی شتێکی دیاردەیەکی بەربڵاو لە حاڵەتەوە بۆیە هەر ئەو کات ئێمە چەند ساڵێک پێش ئێستاداوامان کرێگەر ئەو کات لەسەر قسەی ئێمە ئەو بابەتیان تەبەنی کردایە یاسای لە سێدارەدانیان زندوو کردایەتەوە لە هەرێمی کوردستانە ئێستا ئەم حاڵەتانی کە دەیبینین و ڕۆژێک پێنج لە ماڵێکە بکوژێت و ڕۆژێک پێنج لە شەڕێکی ئینا بکوژێت و ڕۆژێک لە ناو حەرەمی زانکۆ تەقە لە ئوستازێکی جامیعا بکرێت و ڕۆژێک بچی لە سەربانی ماڵەکەی خۆی و بچیتە ناوی بیێنیتەوە ئەمانە هەمووی ڕووی نەدەدا بکوژ دەیزانی نەتیجەکەی چییە بەڵام ئێستا دەزانێت نەتیجەکەی ئازاد بوونە نەتیجەکەی دەزە بە دەرخۆندنەی کەیسەکەیەتی پشت ئەستورە بەوەی کە چی دەکا بۆ هێدێک دانی هەندێک لەو بکوژان لەیان هەندێک بەرپرسەوە ئەمەش هۆکار بوون بۆ ئەم حاڵەتانە دووبارە بەدڵنیایەوە بەدڵنیایەوە هۆکار بووە مێسە لە بەیان نامەکە داوامان کردووە یەکێک لە خاڵەکانەوەی هیچ بەرپرسێکی سیاسی و عسکەری تکایە بکوژەکان داڵدە مەدەن ئەگەڵ داڵدەدران ئەگەر دەسەڵات دەسەڵاتە حکومداری خۆی دەکات دەیەوێت حکومێکی ڕەشید بکات ئەسڵەن دەبێت بەرپرسەکەش وەک تۆمەتبارەکەس ئیجراعاتی لەگەڵا بکرێت ڕاگەیاندن یاخود هەندێک جۆر دراما دەبینین کە زۆر بێفیلتەرانە حاڵەتی توند و تیژی تیایە یان هەندێک دیمەن پیشانە درێ حاڵەتی توند و تیژی و تەخەکردنی تیایە ئەمە تاشەن کاریگەری بۆ ڕاگەیاندن لەسەرم حاڵەت بەداخەوە من پێم وابێ لە مانگی نوێی ڕابردووا بوو ئێمە ئۆکتۆڕی ڕێکخراوەکانی سلێمانی سیمینارێکمان هەبوو لەسەر دیاریدەی کوشتن و خۆکوژی هۆکار و پاڵنەرەکانی کە هیچێک لەوانە لەو کاتەیە بواری ڕاگەیاندن بوو میدیاکارێکمان بانکرد بوو و بواری لایەنی دەرونی بوو ئێمە هەر ئەو کات گلەییمان هەبوو لە ڕاگەیاندنەکاندا ئەمان کرد بەبێ فیلتەر ئەم درامانە پەخش نەکرێت بەبێ فیلتەر ئەم هەمەوە کارەساتە دانەنرێت یاخود ئەم حاڵەتی کوشتنانە ئەم حاڵەتە نەخوازراونەی کە ڕوودەدا میدیا دەچێتە سەری و یەک شەفافی تەنک دەخاتە سەر کامێرەکەی زوونی کامێرەکەی دەخاتە سەر تەرمێک لیاداینەوە ئەمە هەموو شتەکان وای لێ هاتووە لە ناو خێزان و خانەوادا ڕۆژانە ئێمەم حاڵەتانە دەبینین چێڵێ لەسەر دووبارەبوونەوە حاڵەتەکانی کوشتن خۆزگە یاسا سەروەر بووایە سام و هەیبەتی حکومەت لە ئیجراعاتکردنە نەک لە خەڵق ڕزگارکردن لە دەزیاسا دوو مانگ سێ مانگە چێتە چشنەوە دوایە بڕەڵایەکە پشت ئەستورە بەوەی کە چی دەکا بۆ هێدێک سەرۆشی زانانی ئاینی ئەماژێ بەوە دەدا دین تێکەڵ سیاسەت مەکەن ئەوە سیاسەتەکەیانە کە دینی با بڵین تێکەڵ نەکراوە ئەوی لەکەوتەوە چالەبووانێک چێڵێن لەسەر دووبارەبوونەوە حاڵەتەکانی کوشتن وڵای اینجا حاڵەتی کوشتن و ئەم حاڵەتانی کە بەم شێوە ڕوودەبریتێت لە دیاردەی لادانی کۆمەڵایەتی دیاردەی لادانی کۆمەڵایەتی پێویستە کۆنتڕۆڵی کۆمەڵایەتی هەبێت
بپی او توجیهانی که کراو کنترلی کمالاتی بریتیل اوی که کاریگری لسر کنترلی کمالاتی ه بریتیل خیزان بریتیل کمالگا بریتیل قطابخانه بریتیل عیب براستی کم کردن وی رولی لخواتر سان لوی که تو دست بسیت خوانی کسی که بنا حق بی رجی همو امانه بونه تهوی اوی که استاشی دیارده کشتن با تحالتی که آسایی لسروی همو امانه شوا نبونی سروری آسایی که همو که زور برونی ازانی که لدیاردکانی کشتن و او دیاردانی که روژانه بلاو ابنو روژانه ای بیستین سروری آسایی تیده برقرار نید زور جاره بینین برپرسیک یا خود لعنی کسی بکش داله ده امانه با کربون با یم حالتانه زور با آسانی تیفر به بسر بکش ده هیز گمانی تیده نیه کاتی که او کسی که اچه کسی که اکوشه و دواتر دلنیا لوی که یا سای لسیداردان جه بجه ناکرید هر اونده علی اچما سجن و اوی که ماموستایان اشارتیان پی کرد قلو اکرید بوی زور آسایی دواتریش دلنیا لوی که دا دواترا کسو کارکی صلحی که عشایری بوکن برپرسی که پشگیری لو بابتا که گمانی تیدانیه زور جال کاتی نزگ بونه اوی حال بجارنا دبینین چک دعوه شکری بطایب از لعنی دا صلاحتا و اما نه ها کاد بون بوی بلاو بونه اوی چکو ام کرده آنه زور با آسانی انجام بود گمانی تیدانی دست کوتن با خوکارکانی کشتنی چکر لخوکارکانی زیاد بونی کشتن یعنی او تو وایلی هاتو که چک زور به آسانی دست که نه کاروی دست که به هدی ادری به خالچی. گمان راگند تا شن کاری گریه لسه. گمان ایتی دانیت نم ات شن دان اما سیمینار مان کرد و کور مان کرد و ورکشوپ مان کرد لسه ام باب تانی که براستی لی دانی او جورا زنجیرا به آمانش کراوانی که کردی تیدا کراو به آمانش لهندی ولات ریگ نادن او زنجیره ل لولاتی خویان لی بدری بو ملتی خویان لی بدری بلا ام چنها لروی راگه اندن و چنها هزارها دولاری تیدا صرف اکری اکری به زمانی کردی هیا گات 300 القه هر هموی ریگا خوش کرده بوی که خلق فیره کشتن بید همی لگره توا بو او کسانی که بنایو خال و مام و کاک و نازم شیخ و کاک و اما نه همون یه کس صوت مشاکی لشون یک لجغرافیا یک لنابچه دال دیم کسانی دن که توان بارن ایتر لهر توانی که بود من پشگیری من این که به پاسوانی تابیتی خویان اما نگهر خویان بلکو اگه کسا که خزان در به خزانه کشی یعنی گرن خویان روی درگاه کن دبین نزور جارم حالتان بزو یک لعی نکریت سوا ها بکو جانه با نمونه زهنده کن سایی لسه دردانی شما در شو بلام جبجه نکری تا چند کاری گریه لسه روی جماره ام توانانه زیاده خوی اگر ولی میگه لیرو پیام و پیام میگنیر ما با سروشی زنانی عینی که ایود انرژی بود دا که سیاست دین تیکال سیاست میکن او سیاست که یعنی که دینی مابلی تیکال نکراو او اولی که تو اگر دین لگال سیاست ابو بوایه اگر بپی شرعی بپی شرع رکاری سیکان جبرجی بکرایه دنیا با روینه دایوا و همیشه چون بلین او بکوش زیادی نده کرده نه خرم میزان کویا چند کاری کریه و راگان دنو هند جور دراما که دبینین حالتی تون رو دیش بشانه در تا چند کاری کریه برا سرم بابتا اللهی راگان دن براستی چکی اتوان بلن بومبی که زور کشنده و طبیعتی هند راگان دن که بنا بر پرسانه کارکن که هند نک دیمن بلکو هند دراما اگوازنه و تماشا اکی نلگل اخلاقی کرده اگونجه نلگل سروش معنا گونجه نه لکه کلتور معنا گونجه اصلا اوی که بوتا عیبه قاتی کردیه ها براستی دور دارش دبینین لگل نزیگ بونه حال بجاردنا چک دا بشکلی بلاو کردنوی چک با بیو مالت و با حالتانا وای کردوام حالتانا زیاد خوی گرفته که وی هجاری هکت تاوان باری که تاوان گنجه مدا یک سال مارو روی اسم کنه ولی تو مشاکین بیاسم پرورده نکن تو مشاکین لبانگشی حال بجاردنا چکیم بسال دا بشکن باشه لمرامه کی سیاسی خواهنده بکاریان دینه دهانی هر نسر ام بارگاو سر او بارگاو سر ام مالو سر او مالو دیجی ام برپرسو دیجی او برپرسو یعنی بام بو پیدا بیش خواهم چون بلین بو مرا میسازی خواهم کاریان دیگه وکو کالایک بدخو بدخو اصلا حالت و خریک ابت دیار ده و هکار کانی زورن براسی هکار گلک بان هیا هر لب پرور دکر نو ببینین یعنی ابی کشیک هبل پرور دکر نی تاک کانی کمال گه ابی سر کن ایا اما کشیک من هیل پرور دکر نت تاکو ام حالا سان رواد بگو من هیا هر ل هکاری یاس هایی ل سرور نبودی یاس ها
طبعا اگر یاسا سرور به کسمان بوری امجار حالتان معنی یا خود رول کم بونو اکات یا خود سر بخوبونی دادگا کان کات کم حالتان رؤیت بوچی امی تک بیل واکین وانکا خودی خومن حسین بگلایک نو کی شکان من بوچی پنانا بینبر هز امی کان و دادگا کان اما جی پرسیارنیا ابته هوی سر بخونه بونی یا ثابت باشه دلدانی هندگلا بو کو جکان لاین هندگ بر پرسو تا چن کاریګری هبولوی کسانی دی که با ساین دسی هم چه تا کشتین خلقی دی؟ بلا بداخوا کشا هم لوایه هی هم لیا ساکانه هی هنده جار ببونی هنه دستیوردانی و حزبی آنه تومت بار یا خود وون ابه یا خود دای ماوی کشا که لبرچاوی خلق نامینه چی بسر هاو آیا که چو پال پشتی کر که شهر دیوانه و تناند کشا من لجو جکنی یا ساکانی شا هیا ابینی دوی تپربونی بشکل یا ساکی چندین هکاری با دوزنوانه با بربونی بشوی که مرج دار بید یا خود با کفیل بید یعن به هر حالتی بید بولم نتوانه که لو جور قرسانه بس چه سزای قربوی او بکاتوانه با خزانه که بینین لکاتین هلب جاردن چک دابا شکریه با بیم اولاد چک لرانه دیکس او بکارینه او همو چکا بلاو کردنوی تا چند واقعات که هر زکار یک من داله خود گوره یک دست بچه تا کشنی کسی که بداخوا راسته یمه یاسیک من هی یاسای چک بلان پیسی به همار کرنو هیلی استادا با ایل گل باردوخی کاملگو پیسکانی استاب گنجد هر وحا چونکه مکو زنین روداوکان هموی هکارکی با چکی به مالت بوا با هوی چکی که به مالت ها روی داوا با چی اونه بر بلاوکا ایمه تاک زور با اصانی ده توانی دست من که یا خودو که اما جو پی با به دیاری بخشتری بسه تاک کانا یکی که دیگه لوانه را گیندن با سکری هنده حالتی تندی تیجه بینین هنده دراما ده بینین حالتکان تندی تیجه را گیندکان کاریگری خرابیان هبو لسر وی که حالتان زیاد بله یکی که لحکار سرطا کن که بویست لبر چاو بگیره چندین برنامه و درام مپخ شکره اگر لکردانو کنه تی زور بی روزاو کن واقع روی آو چندین تومت بار هی نمونه من هی اما جی پیز راو تومت بار که تمنی که زور منالی هی لانه اصلا نزانه او جور تاوانه تاوانه چون رو اید پرسیاری لکراو اما چون کر یا خود لکیو بینید که پویست بو بی که و توی تیل برنامه کو بینیم ولی درامه کو بینیم کواته توانی ایمت چیه؟ کواته اعلام وسیلی سرکیه؟ بویست سانسور بکره بگو من؟ بداخل لم چند روزی دوایی او کبلی دوینه دیارده چی کشنی دو ماموسای زنکو لحولیر که بداخل بود جگه نگرانی کمالگی مدنی و خلچی کردستان به تایبتی ام دیارده چک داریش بو با دیارده چی دزیوی ناو کمالگو با توی مالویرانی کردنی مثلا کمالانی خلچی کردستان و احیلانی که کسکان لیا کجره اما شخوی لوا بینیتوانی که زوربی زوری درامکانش کاریگری که طاو یعنی لسر او کسانو دیارده راگاندن مشاهده بشته بله یعنی کاریگری طاوی هی مثلا درامانه سیره که با شوی که بربلاو با بی سانسور کردن انواع و اشکال درامه پیشکش کرده که کشتنی تیا دیارده مثلا چکداری تیا مثلا سیره که کسی که مثلا هرزکاره دماچه که پیه یعنی امانه بو خوی گرفتن یعنی پیست امانه لپرورده و راگاند نکانه و کاری لسر کرده تو بیاسا چگل بجیره تو ام دیارده چکداری نمید بلاغونوی چکی بیمالت امش تا چند کاریگری با لوی که بکوش به اصلا اینجا سیب گاتا چک زور بداخوه یعنی مثلا دیارده چگل گرتن به بی مالت اما خوی گرفته که لما آیا بلام اما پیست حکومت حال سبم کارو به اصا چگل گرتن مثلا فراهم که مثلا بو خلچی چه پیست مثلا چگل گرین اما انا گرینگن یعنی براسی بوچی مثلا هر زکاریک یعنی خوین کاریک با همو عقلی و که تلبی چی زن کو بیه چکی گل گریتو برا دو ماموسای زن کو بکوشه اما بخوی کار ساته باشه دادگاکان زو جربینین کیسی بکوشکان یک لعی نکره یا خود زایل سی داردانی بود در چوب هم جیبا جی نکره اما هکار بو کسانی دی که با آسانی بیر لکشتین خلقی دی کب کنه بله با دلنیایی مثلا سا هر بخوان خزانی او ما مصای زان کویا اما جی پی بویا او که لالان مثلا بکوشه کو هر شی لیکرا او تو تی بامن بچ مسج نوانه زور اسایه مثلا بس حق خوم سن او کسب کو جتا یعنی اما بو خو گرفت اگر لا ساو دادگا ایش خو جب جب کا سزا او کسانه بدات مثلا ک جار چی تر مثلا بچا تر سن بو انتر او حالت انا دروز نابه سی وایه مثلا من ترسمنیه با اینش بچ مسج نوانه کارگری چی او دوباره بیتم.
چیله لسر دوباره منو حالت کنی کشتن خوزگی اساسر ور بایه ساموی بته حکومت ل اجراءات کردنا نقل خلق رزگار کردن ل دزیاسه دو مانسی مانسی دستش نو دعای بر الله یک پشت استور با یک چی دکابو هدیگ سروشی زنان عینی اما جیب واد دا دین تکل سیاست مکن او سیاست که یانه کدینی بابلین تکل نکراو او لیکو دو دوباره بناوی حالت کانی کشتن کاملا هوکاریه. ولی املا هوکار اسرائیلی کانه گر بیاد تو ام هوکارانه واب کرد. ام هوکارانه کم کرد تو اتوانین کار رژی کشتن زور کم کرد تو. یکی گلوانه سرور نبودی یاسایه لعنت دادگاه کانه و زور جرد بینین. او کسی که بکجا دستی شو تخوینی کسی گیان زیاتر لعنت دادگاه کانه و اگر سزاجی بود در چوبین سزاکه او که خود جواب جن کرده یا خود پاش ماهیک سزاکه لسر حال گیره یا خود هندی کس دبینین وکو او چالکوانانش رنگن ناو زندانه کانا قلاو کرین بلام سزاکه لسر جواب جن نکرده اما یکی که له کاری سرکی که اوی بکوش یا خود او کسی که اوی کسی بکوشه بیر لوا که دعایی با آسانی اتوانه او کشهی با صلح عشایری با چهار سر بکرد یا خود هوکاری که دیگه زو جرد بینین لکاتی نزدیکونه حال بجردن لعنت حزب کانی دست صلات و چکی به هدیه داره شکری. آخه چکی بیام ملا زور بولن او حاولاتیان و هر کسی بیه به آسانی دست بیا که که اما هر کی لعنتی پیوند داره حزب امنیت کانه بتوانن کنترل هم حاولاتان بکن کمترین چک بدیه به حاولاتی مدنی. دوباره وی زور بونی حالات کانی کشتن و کاری سرکی بونی چکم. یا خود دبینی زور جر راجعند نکن جور درامایک پیشکش کن جور دیمنگ نشانی حوالاتی دن که دیمنی تندو تیجی تیه یا خود ماده هوش بری پیه یا خود چکی تیه دایه او کسا جوره لجوره کن او که پالوان اگ نشانه دره اما هوکار زور جار با مرمن دال یا خود اوانی که لطمانی هر زکارین ام حالتانه دوباره بکنه و با آسانی بتوانن ببنه کسی که بکش و یا لعنی پیمندی دار ارکیتی وزارت روشن بری ارکیتی که کنترول او حالتانه بکا یا خود او دزگار را گیندانی که حالتانه نشانه دن چاودیریم که اگر حالتک دوباره بوی و سزایم دا بوی حالتکان ورده ورده کم کنوا کم ببنوا یا خود چک کم بیتوا بتاو کم حالتانی کشتن جاری که دیگه دوباره نبیتوا برنامه ایم جاری مایی که پیام کتایی هست تا برنامه ایم کتر بخواهی گورتان سپیرم خواهتان نگرم.